انشاءاللە ئەم جارەیان لە خزمە ژەنابتان ئەبین. بە کورتی ئەوەی کە لە پێشوو باسمان کرد، باسی ژیان و نەسەبی و هەروەها کاتی لەدایکبوونی و شوێنی لەدایکبوونی و پاشان باسی ئەوەمان کرد کە چەندین ناوچە وەکو مەککە و مەدینە و بەسڕە و شام گەڕاوە بۆ فێربوونی عیلمی شەرعی و هەروەها زۆربەی شوێنەکانی نەجد لێی خوێندووە وەکو دەرعیە، وەکو عویەینە و هەروەها غەیری ئەمانیش. و لە دوای ئەوەی کە ئەگەڕێتەوە لە شامەوە بۆ مەنتقی خۆی، دوای ئەوەی کە چەند ساڵێک ئەخوێنێت، پاشان لە عویەینە عوثمانی کوڕی مەعمەڕ بەیعەت دەدات بە شێخ الئیسلام ڕەحمەتی خوای لێبێت کە کاربەدەست و حاکمی ئەو ناوچەیە. پاشان ئیبن مەعمەڕ لە ترسی سولەیمانی کوڕی محەممەدی عوڕەیعیر ناچار ئەبێت کە شێخ الئیسلام محەممەدی کوڕی عەبدولوەهاب دەربکات لە ئەو ناوچەیە، لە دوای ئەوەی کە خەڵکی سکاڵایان کرد لای ئیبن عوڕەیعیر و هەروەها ترساندیان بەوەی کە محەممەدی کوڕی عەبدولوەهاب ئەگەر ئەوها بڕوات ئەوە دەسەڵاتەکەی ئەو لەناو ئەچێت و دەسەڵاتی هەمووی ئەکەوێتە ژێر دەستی محەممەدی کوڕی عەبدولوەهابەوە. و پاشان شێخ الئیسلام ڕەحمەتی خوای لێبێت بەرەو دەرعیە ئەکەوێتە ڕێ و حاکمی ئەو کاتەی دەرعیە محەممەدی کوڕی سعودە و محەممەدی کوڕی سعود پێشوازێکی باشی لێ ئەکات، وەروەها بەڵێنیشی پێ ئەدات کە پشتگیری لێ بکات و هەروەها هەردوو براکەیشی کە ثەنیان لەگەڵ مەشاری بوو هەردووکیان بوونە باشترین پاڵپشت بۆ شێخ الئیسلام و دەعوەکەی کە بریتی بوو لە دەعوەی تەوحید. و پاشان بەم شێوەیە بەردەوام بوو لە دەرس و لە دیراسە و هەروەها خەڵکانێکی زۆر ئەهاتن بۆ ئەو ناوچەیە و لەوێ ئەمانەوە و شێخ الئیسلام دەرسی پێ ئەوتن و هەروەها فێری ئوسوڵی دین و تەوحید و سوننەتی پێغەمبەری خوای ئەکردن عەلەیهی سەڵات وسەلام. و پاشان شێخ الئیسلام محەممەدی کوڕ عەبدولوەهاب کە هەستی بەوە کرد کە و هەموو دوژمنان لە جەزیرەی عەڕەبی و لە غەیری جەزیرەی عەڕەبیش چاویان لەسەر دەعوەکەیانە و هەروەها بەردەوام لە پیلانان بۆ ئەوەی کە هەتاوەکو ڕۆژێک زووتر بتوانن ئەم تروسکایەی کە خوای پەروەردگار سبحانە وتعالی ئاشکرای کردووە بکوژێننەوە و هەروەها ئەم ڕووناکیەی کە دەرکەوتووە ڕێگەی لێ بگرن. جا لەبەر ئەمە هەوڵی خۆبەهێزکردن و هەروەها دروستکردنی سوپایەکیان دا و هەروەها ئەو سوپایەی کە محەممەدی کوڕی سعود هەیبوو زیاتر بەهێزیان کرد بۆ ئەوەی کە هەر هێزێکی دەرەکی هێرش بکاتە سەریان ئەوا ئەوان لە ئامادە باشیا بن بۆ بەرپەرچدانەوەی هەر هێز و هەر لایەنێک کە بێوێت هجومیان کاتە سەر. جا ئەوان سەرەڕای ئەوەی کە دەرعیە شارێکی بچووک بوو و ناوچەیەکی بچووک بوو کە وەکو باس ئەکرێت خەڵکەکەی لە 1000 کەس تێپەڕی نەکردووە و هەروەها ماڵەکانیشی نەچۆتە 70 ماڵ، بەڵام لەبەر ئەوەی خەڵکەکەی لەسەر ئەساسی تەوحید، لەسەر ئەساسی خواپەرستی، لەسەر ئەساسی یەکلابوونەوە بۆ خوای پەروەردگار، لەسەر ئەساسی ژیان و مردن بۆ دینی خوای پەروەردگار، لەسەر ئەم هەموو بنەمایە شێخ الاسلام پەروەردەی کردبوون، بۆیە وەک ئوممەتێک وابوون. ئەو کەمیە هیچ زیانێکی نەگەیاند بەوان، بەڵکو بەرەو لوتکەیشی بردن. جا ئەوان شەڕی عەقیدەیان ئەکرد، جا ئەوان شەڕی ئیسلامیان ئەکرد. ئەو کەمیە هیچ زەرەرێکی بۆ ئەوان نەبوو. جا زۆر جار ئەو خەڵکانەی کە کەم بوون، عەدەدیان کەم بووە، تانەیان لێ دراوە. وەکو سەموئل شاعیری عەڕەبی لە عەسری جاهیلی کە بە ئەسڵ جولەکە بووە. سەموئل ئەگەر لە زمانی عیبریە وەرگیراوە ئەو ناوە، ئەو زمان ئەو ناوە عیبریە شموئیل، خۆی ئەسڵەکەی بەو شێوەیە. جا شاعرێکی زۆر بەتوانا بوو، کۆمەڵێک شعری زۆر عەجیبی هەیە، لەوانە ئەڵێ تعيرنا أنا قليل عديدنا فقلت لها إن الكرام قليل وما قل من كانت بقاياه مثلنا شباب تسامى للعلا وكهول وما ضرنا أنا قليل وجارنا عزيز وجار الأكثرين ذليل. يعني سبحان الله سەری شعرە بکە ڕێک سەیری واقعی شێخ الإسلام و. و هەروەها غەیری ئەوانیش لە هەر تاقمێکی تری موسڵمان کە بۆ خوای پەروەردگار سبحانە وتعالی یەکلا بووبنەوە. ئەڵێ تعیرنا أنا قلیل عدیدنا، ئەوان تانە لە ئێمە ئەگرن و هەروەها عەیبدارمانەکەن بەوەی کە ئێمە عەددمان کەمە، ئێمە کەمین. فقلت لها إن الكرام قليل، منیش پێم وت بەڕاستی خەڵکە بەڕێزەکان کەمن. وما قل من كانت بقاياه مثلنا، زۆر کەمن ئەوانەی کە وەکو ئێمە وان. شباب تسامى للعلا وكهول، شباب کۆمەڵە گەنجێکن کە بەرەو لوتکەی سەربەرزی و سەرکەوتن ئەڕۆن. وكهول، كهول جمعی كهلە، كهل ئەوەیە کە ما بين 30 و 50 من العمر، کەسێکە لە بینی 30 ساڵ بۆ 50 ساڵ بێت. واتە ڕاستە ئێمە کەمین، کەمن ئەوانەی کە وەکو ئێمە وابن، کە هەمومان گەنج بەهێز و هەروەها هەمیشە بەرەو سەرکەوتن ئەڕۆین. واتە ئێمە هەمومان ئەبەو شێوەین، چۆن خەڵکانێک تەمەنیان لە 30 بۆ 50 ساڵە، تەمەنی بەهێزی و تەمەنی عەقڵ و ژیری و حیکمەتە، ئەڵێ ئێمە بەو شێوەین، با کەم بین. وما ضرنا أنا قليل وجارنا، ئەڵێ چی زیانێک ئەگەیەنێ با ئێمە کەم بین، بەڵام دراوسێکانمان عزیز وجار الأكثرين ذلیل، چی زیانێک ئەگەیەنێ با ئێمە کەم بین، بەڵام دراوسێکانی ئێمە عەزیز و بەهێز و بەڕێزن، کەس ناوێرێ دەستیان دەستی تۆمەت پەنجەی تۆمەتیان بە درێژ بکات، بەڵام لە هەمان کاتا وجار الأكثرين ذلیل، دراوسێکانی خەڵکی تر ذلیل و سەرشۆڕن. جا ئەگەر سەیر بکەین ئەوان ڕاستە کەم بوون، بەڵام ئەوان ئومەتێک بوون، ئەوان خوای پەروەردگاریان لە پشت بوو، ئەوان دەعوەی تەوحیدیان کرد، ئەوان لە پێناو تەوحید شەڕیان کرد. جا لەم ناوچە بچووکەوە جەیشیان ئامادە کرد و هەروەها بۆ هەر بەرەنگاربوونەوەیەکی دەرەکی کە ئەهات و و دژایەتی ئەم دەعوەی ئەکرد. جا مدەیەکی درێژی خایاند ژیانی دەعوە و ژیانی جیهاد و لە ساڵی 1160 هجری لەو ساڵەوە ئیتر بەدواوە پاشان جەیشەکانی دەرەکی ئەهاتن و هێرشیان ئەهێنا بۆ سەر ئەم دەعوە موبارەکە و ئەوان بەردەوام هەموو ئەو هێزانەی کە ئەهاتن پشتیوانی خوای پەروەردگار تێکیان ئەشکاند و هەروەها دیارترین ئەو کەسانی کە زۆر دژایەتی ئەم دەعوەیە کرد دەهامی کوڕی داوس بوو یا دەهامی کوڕی دەواس کە ئەم کەسە بەردەوام هەوڵی لەناوبردنی ئەم دەعوەیەدا و بەردەوام خەڵکی لە دژیان کۆ ئەکردەوە و پاشان شەڕێکی گەورە لە نێوانیان ڕوویدا و لەو شەڕا دوو کوڕی ئیمامی محەممەدی کوڕی سعود ڕەحمەتی خوای لێبێت خوای پەروەردگار وەریانگرە بە شەهید شەهید بوون ئەوانیش فەیسەڵ و سعود بوون. جا شەڕ بەردەوام بوو و هەر درێژەی کێشا لە نێوان محەممەدی کوڕی سعود و هەروەها دژەکانی وەکو دەهامی کوڕی دەواس و کە حاکمی ڕیاض بوو و هەروەها لە غەیری ئەمیش و لەگەڵ ئەم حاکمەی ڕیاضە شەڕیان کرد هەتاوەکو ساڵی 1159 و لەم ساڵەوە تقریبا بەردەوام بوو شەڕ لەگەڵیان هەتاوەکو خوای پەروەردگار سبحانە وتعالی لەسەر دەستی عەبدولعەزیزی کوڕی محەممەدی کوڕی سعود و هەروەها جەیشەکەی لە ساڵی 1187 ی هیجری فەتحیان کرد. و هەروەها یەکێکی تر لە هەرە دوژمنە دیارەکانی ئەم دەعوەیە بریتی بوو لە سولەیمانی کوڕی عورەیعیر کە ئەمیش حاکمی ئەحسا بوو و ئەمە ئەم پیاوە بوو کە یەکەم جار وای کرد لە ابن معمر کە محەممەدی کوڕی عەبدولوەهاب ڕەحمەتی خوای لێ بێت لە حوڕەیمەلە و لە عویەینە دەربکات. جا. ئەم حاکمە زۆر ڕەق بوو، هەروەها زۆر توند بوو بەرامبەر دەعوەی محەممەدی کوڕ عەبدولوەهاب، و هەروەها لە هیچ کەسێک خۆش نەئەبوو ئەگەر بیزانیایە سەر بە ئەم دەعوەیە، و ئەگەر هەموویانی بکوشتایە لای زۆر ئاسایی بوو، هەروەها زۆر شتێکی سانا و سادە و ساکار بوو. جا بۆیە لە ساڵی 1178 هیجری هەموو جەیشی خۆی کۆ کردەوە، هەروەها ئەچوو هەر مەنتیقەیەک خەڵکی ئەو مەنتیقەیە هەموو پێکەوە ئامادەیان نیشان ئەدا بۆی کە هاوکاری بکەن لە دژی محەممەدی کوڕ عەبدولوەهاب ڕەحمەتی خوای لێ بێت. جا لە هەمووی سەیرتر ئەوەیە کە زۆربەی زۆری زاناکانی ئەو سەردەمە ئەوەی کە ئەو مەنتیقە بوو بەتایبەت سۆفیەکان، یعنی لەبەر ئەوەی کە ئەو قەبرانەی تێکدا، وەروەها ئەو دارانەی ئەبڕیەوە و زۆر شتی تر کە ئەوان بە لادان لە سوننەتی پێغەمبەری خوا نەزانی عەلەیهی سەڵات و سەلام، بەڵام لە کاتێکا کە ئەسڵی سوننەتی پێغەمبەری خوا بوو عەلەیهی سەڵات و سەلام، خەڵکیان لە دژیان هان ئەدا و هەروەها ئەیشیان وت ئەگەر کەسێک لە دژی ئەوان شەڕ بکات و بجەنگێ و بکوژرێت ئەوە لای خوای پەروەردگار شەهیدە. جا بۆیە جەیشێکی زۆریان کۆ کردەوە و بۆ شەڕی ئەوان کەوتنە ڕێ. جا هاتن و چواردەوریان دان و لە دوای ئەوەی کە شەڕێکی زۆر زۆر قورس بوو لە نێوانیان، جا خوای پەروەردگار سبحانە وتعالی توانی هێزی دوژمن تێک بشکێنێت لە کاتێکا کە محەممەدی کوڕی عەبدولوەهاب ڕەحمەتی خوای لێبێت واروەها جەیشەکەی زۆر زۆر کەمتر بوون لە چاو ئەوان، واروەها قووە و واروەها عەتاد و هەموو شتێکیان زۆر زۆر لەوان کەمتر بوو، بەڵام خوای پەروەردگار سبحانە وتعالی ترسی خستە نێو دڵی جەیشی عورەیعرەوە، جا بۆیە بە شکاوی گەڕانە دواوە و لە شەڕەکە گەڕانەوە. جا محەممەدی کوڕی سعود ڕەحمەتی خوای لێ بێت بەردەوام بوو لە بەرپەرچدانەوەی هەر دژی هەر هێزێکی دەرەکی کە ئەهات و هجومی ئەهێنا هەتاکو کاتێک کە خوای پەروەردگار سبحانە وتعالی بردیەوە بۆ لای خۆی لە ساڵی 1179 هیجری. لە دوای ئەوەی کە وەفاتی کرد عەبدولعەزیزی کوڕی دەسەڵاتی گرتە دەست. جا ئەویش بە هەمان شێوەی باوکی بەردەوام بوو لە جیهاد کردن و هەروەها لە بەرپەرچدانەوەی هێزەکانی دوژمن. و ئیمامی عەبدولعەزیزی کوڕی محەممەد ڕەحمەتی خوایان لێبێت ئەمیش بە هەمان شێوە هیچ فرمانێکی دەرنەئەکرد و هەروەها هیچ حوکمێکی نەئەدا ئیلا ئەبوایە شێخولئیسلام ڕەحمەتی خوای لێبێ ئاگادار بوایە. جا لە دوای ئەوەی کە توانی فەتحی ڕیاض بکات و هەروەها لەو کاتە زۆر زۆر شوێنێکی گەورەتر و خەڵکێکی زیاتریان لەبەردەست بوو و هەروەها لە زۆر ڕۆوە باریان بار و گوزەرانیان باش بوو بەرەو باشبوونیش ئەڕۆشت. جا لەم ماوەیە زۆر ڕووداو هاتنە پێشەوە و زۆر ناڕەحەتی و زۆر شەڕ و لەم فترانەشە کە انشاءاللە کە لە دواتر باسی ئەکەین ئەویش بریتیە لە بابەتی شەڕکردن لەگەڵ دەوڵەتی عوسمانیەکانە، ئایا ئەم بابەتە ئەسڵی هەیە؟ ئەگەر ئەسڵی هەیە ئایا چۆن دژی عوسمانەکان وەستاون؟ جا لەو سەردەمە ئەوەی کە زۆر دژایەتی محەممەدی کوڕ عەبدولوەهابی کردووە ڕەحمەتی خوای لێبێت و کتێبی لەسەر نووسیوە و هەروەها ڕەدی داوەتەوە بریتی بووە لە سولەیمانی کوڕی عەبدولوەهاب کە برای محەممەدی کوڕی عەبدولوەهاب بووە. جا ئەم پیاوە یەکێک بووە لە هەرە دوژمنە سەرسەختەکانی محەممەدی کوڕ عەبدولوەهاب. کتێبێکی نووسی ناوی نا الصواعق الإلهية في الرد على الوهابية. جا پاشان شێخ الإسلام ڕەحمەتی خوای لێبێت ڕەدی زۆربەی شوبهاکانی ئەداوە و هەروەها هەر قسەیەکی کردیان هەر کتێبێکی داوە جا کتێبی کتاب مفید المستفید فی کفر تارک التوحید ئەمەی شێخ الإسلام ڕەحمەتی خوای لێبێ لە ڕەدی ئەوە نووسیوێتی. و ئەم بابەتە زۆر جار نەیارانی شێخ الإسلام ڕەحمەتی خوای لێبێ کردویانەتەوە بۆ چەواشەکردنی بەرامبەر. وتویانە کە محەممەدی کوڕ عەبدولوەهاب ڕەحمەتی خوای لێ بێت باوکی و براکەی ڕەدیان داوەتەوە. جا بەڕاستی باوک و برا ڕەتدانەوە ئەمە هیچ مهمێکی تیا نییە. باوک و برا چونکە حەق بەوە ناناسرێت ئایا باوک یان برا ئەکرێ زۆر جار باوک و برا دوژمنی حەق بن و کوڕەکە لەسەر حەق بێت یان کوڕ و باوک ناکۆک بن باوک لەسەر حەق بێت. ئێمە حەق بە پیاوە ناناسینەوە. بەڵکو پیاو بە حەقا ناسینەوە. ئەگەر ئەوە بکرێتە بەڵگە کە باوک و برا باوک و براکەی لەگەڵیا نەبوو، پێغەمبەری خوا عەلەیهی سەڵات و سەلام لەو کاتەی کە هات دەعوەی قەومەکەی کرد، یەکەم کەس کێ بوو ڕەدی پێغەمبەری خوای داوە عەلەیهی سەڵات و سەلام؟ کێ بووتی تبا لك يا محمد ألهذا جمعتنا؟ ئەی محەممەد تیاچوون بۆ تۆ ئا بۆمە ئێمەت کۆ کردوێتەوە؟ مامی ئەبو لەهەب بوو، ئەوە مەوقفی مامی بوو. ئایا ئەکرێ بڵێ محەممەد عەلەیهی سڵاو سەلام ڕاست نییە لەبەرەوەی مامی ڕەدی داوەتەوە؟ نەخێر، بەڵکو عیبرەت بە حەقە ئایا لای کامیانە، کامیان حەق بوون. ئەبێ منصف بین لە کاتێکا کە قسە ئەکەین. و هەروەها پێم خۆش بوو چەند هەڵوێستەیەک لەسەر چەند دێڕێکی مامۆستا قانع خورشید بکەین، خوای پەروەردگار هیدایەتی هەموومان بدات. ئەو مامۆستا بەڕێزە ئەڵێ لە کتێبی سەلەفیەت و سەلەفیەت واتا و مێژوو لە لاپەڕەی 74 ئەڵێ هەر لە سەردەمی خۆیدا، واتە محەممەدی کوڕ عەبدولوەهاب، سلێمانی برای لە گەورەترین نەیارانی بووە. لەبەر لە پەرچیدا کتێبێکی گەورەی نووسیوە بە ناوی الصواعق الالهیە فی الرد علی الوهابیە. باشە ئەو لەو کتێبەیدا نکۆڵی لەوە دەکات محەممەدی برای ئەوەندە شارەزایی هەبێت بتوانێت فەتوا بدات. بۆیە زۆر جار بۆیە زۆر جەخت لەسەر ئەوە ئەکاتەوە کە پێویستە لەسەری بگەڕێتەوە بۆ قسەی زانایان و شوێن گوتەی ئەوان بکەوێت. هەروەک ئەوەشی قەبوڵ نییە کە ئەم شوێنکەوتەی ئیبن تەیمیە و ئیبن قەیم بێت. باشە چەند هەڵوێستەیەک لەسەر ئەم قسەیە. یەکەمیان مامۆستا ئەڵێ سولەیمانی برای لە گەورەترین نەیارانی بووە، لە بەرپەرچدا کتێبێکی گەورەی نووسیوە، کتێبێکی گەورە. ئەم کتێبە گەورەی کە مامۆستا قانع باسی ئەکات، ئەو تەبعەیەی کە لای منە ناگاتە 60 لاپەڕە، بە خەتێکی تۆزە گەورەش نووسراوە. ئەمە ئەو کتێبە گەورەیە. باش ئەم کتێبە گەورە باس چی ئەکات؟ ئەم کتێبە گەورە لە سەرەتاوە کە باس ئەکات دێ پیایە باسی ئەوە ئەکات کە بابێکی داناوە بە ناوی تەکفیر نەکردنی خەواریج، تەکفیر نەکردنی قەدەری و لە کۆمەڵێک لە ئەهلی بدع باس ئەکات و پاشان بابێکی تری داناوە تەکفیر نەکردنی موسڵمان. بابە گیان ئەمانە هەموومان لەسەری کۆکین، بەڵگە ئەهێنێتەوە لەسەر ئەمانە. باش و پاشان بابێکی تر ئەهێنێتەوە، بابەکە لەسەر چی ئەهێنێتەوە؟ با هەر فەصلەکان بە نەص بخوێنینەوە. یعنی فەصل یەکەم چییە؟ الحذر من تكفير المسلمين. فصل دووەم إعذار الجاهل والمخطئ. الفصل الثالث قد يجتمع في المسلم الكفر والإسلام. يعني سبحان الله سەیرکە ئەم قسەیە زۆر هەڵەیە. ئەڵێ ئەکرێ لە موسڵمانە لە موسڵمانێکە کوفر بە ئەلیف و لامەوە و ئیسلامیش کۆ بێتەوە و پاشان لە ناو فەصلەکە کە باسیەکات ئەڵێ ئەکرێ الفسق لەگەڵ الظلمە کۆ بێتەوە لە ئینسانە. جا علەما ڕەحمەتی خوایان لێ بێ فەرموویانە ئەگەر کوفر لەگەڵ فسق لەگەڵ ظلم معرف بێ بە ئەلیف و لام واتە گەورە، واتە خاوەنەکەی ئیسلام بارە دەرەوە. ئەبوایە لەبری ئەوە بە نەکیرەی بیهێنا. ئەکرێ لە موسڵمانە کوفر لەگەڵ ئیسلاما کۆ بێتەوە، واتە کوفری ئەسغەر کە لە ئیسلام نایبارە دەرەوە. و پاشان باسی فەصلێکی تر داناوە عدم كفر الخوارج. و فەصلێکی تر داناوە فەصلی پێنجەم عدم كفر أهل ردة. يعني سبحان الله سەیرەوەکە ئەوە ئەسڵەن کەی ناوە داینیت عدم كفر أهل ردة یعنی چی؟ تۆ خۆت ناویان هەیە ئەهلی ردە، ئەوەی کە زەکاتیان نەدا و ئیمام ئەبوبەکر ڕەحمەتی ڕەزای خوای لێبێت تەکفیری کردن. ئەکسەری سەحابە و ئەکسەری عولەما لەسەر ئەوەن کە کافر بوون و پاشان تۆ لایەنی کەم کە ئەڵێی کافر نین ئەهلی ردەکەیان لێ بکەرەوە. ئەڵێ چی؟ کافر نەبوونی ئەهلی ردە. خۆی ئەهلی ردە کێیە؟ مرتد کێیە؟ کەسێک لە دین وەرگەڕێتەوە. ئەزانێ مەڵێ چی؟ ئەڵێ وەکو وایە بڵێ کافر نەبوونی کەسێکی کافر. ئەی تۆ کابرا پێت وت ڕیدە وەسفی مرتدت پێدا ئیتر تەواو لانی کەم تۆوەت لێ کردایەتەوە وتایە عدم كفر مانع الزكاة یا غیرەوە. باشە یعنی ئەم کتێبە و پاشان باسی ئەوە کات اجتماع الإيمان والكفر والنفاق في المسلم لە فەصلی یانزە. یعنی ئەمە کەی دیسانەوە هەم بە معرفی بە ئەلیف و لام و دیسانەوە ئینێکی ترێ ناوە یعنی ئەسڵەن فەصلەکانی بەم شێوەیە جا مامۆستا قانعیش بەم شێوە لە کتێبێکی گەورەی نووسیوە. جا خۆزگا دەرفەتە بوایە ئێمە ئیشمان باسکردنی ئەم کتێبە نییە کە بزان ئەم کتێبە چی و چی نییە ئەسڵەن پڕێتی لە هەڵە یعنی هێندەی هەڵە تیایە ئینسان ناتوانێت نازانێت باس چی بکە ئەمە بەس فقط بابەکان و هەروەها دوای ئەوە مامۆستا قانع کە ئەڵێ محەممەدی برای ئەوەندە شارەزایی ئەڵێ نکۆڵی لەوە کات کە محەممەدی برای ئەوەندە شارەزایی هەبێت بتوانێت فتوا بدات. بابە گیان ئێمە ئەمە لە کەیەوە ئێمە هاتوین قسەی خەسم وەربگرین لە بەرامبەر کەسێک؟ وەرە مامۆستا ئێمە با محەممەدی کوڕ لاب لە خۆی بناسین. لایەنی کەم شەهادەکەی باوکت بێنایە کە لە سەرتاوە بێنامان ئیبن غەنام لە تاریخی نەجدا باسیەکات ئەڵێ من زۆر ئیسیفادەم لەو تەمەنە مناڵی کە دەرسی لای باوکی خوێندووە ئەڵێ من زۆر ئیسفادەم لێی کردووە و زۆر فائیدەم لە محەممەدی کوڕی عەبدوڵڵا بە وەرگرتووە محەممەدی کوڕم. یعنی شەهادەی باوک ئەولاترە تا شەهادەی برا وەلەو باوکیشی قسەی لەسەر کردووە. بەڵام ئەمە زوڵمە تۆ بڵێ وەڵا محەممەدی کوڕ ئەوەندە توانای نەبووە و قسەی کێش بێنی قسەی براکەی کە براکەی چەندێک حەقدێ بەرامبەری هەبوو کە ئیشاڵڵا باسی ئەکەین. و پاشان ئەڵێ نکۆڵی ئەوە کا کە شوێنکەوتەی ئیبن تەیمیە و ئیبن قەیم بێت. ئەسڵەن سولەیمانی کوڕی عەبدولوەهاب لەم کتێبە و لە غێر ئەم کتێبەیشە زۆر نەسی هێناوە لە ئیبن تەیمیە و لە ئیبن قەیمەوە بەو شێوەی کە موافقەی هەوای خۆی ئەکات تەحریفی کردووە. جا بۆیە شێخ الاسلام ڕەحمەتی خوای لێ بێ و تەلەبەکانیشی زۆر جار ڕەدیان داوەتەوە ڕەدی ئەوانیش و غەیری ئەوانیش کە هاتوون قەولەکانی ئیبن تەیمیە و ئیبن قەیمیان هێناوە بە ئارزوی خۆیان بەتریان کردووە و بڕیویانە. و هەروەها دیسانەوە مامۆستا قانە خورشید ئەڵێ لە لاپەڕی 75 ئەڵێ من جەدەلی ئەوە ناکەم ئەم دوو برایە کامیان زاناتر بوون چون ئەم مەسەلەیە زۆر جێی بایەخی من نییە ئەوەندە دەزانم بڕێک لە بۆچوونەکانی شێخ سولەیمان یەکجار ڕاستن. یعنی سەیرکە سبحان الله ئەمە مامۆستا یەکەم ئەگەر ئیشی تۆ نییە بابەتەکە هەر مەکەرەوە ئەگەر ئیشی تۆ نییە مەیکەرەوە ئەگەر تەواوی ناکەی بابەتەکە مەیکەرەوە چونکە تۆ بابێک بە مفتوحی بکەی بابێک بکەیتەوە پێویستە ڕای خۆشت بڵێ بۆ خەڵکیش ڕوون کەرەوە ئایا ڕای خۆت چییە لەم بارە و پاشان ڕەنگە مامۆستا بۆ ئەوەیش بێت کە خوێنەر خۆی بگەڕێت بەڵام ظاهیرەن ئەمە بەو شێوەیە نییە چونکە بەڕاستی مامۆستا کە ئەڵێ کتێبێکی گەورەی نووسیوە کتێبەکە گەورە مەبەستی چییە؟ ئەگەر مەبەستی حەجمە کتێبەکە لە حەجما گەورە نییە. جارێ پێش هەموو شتێک مامۆستا کەوێتە بەرام سێڕێیانێکەوە لەم سێڕێیانە زیاتری بۆ نییە. یەکەمیان ئەوەیە مامۆستا ئەو کتێبەی هەر نەدیوە تەنها بیستویەتی یان ئەوەیە کە ئەم مامۆستا بەڕێزە کتێبەکەی دیوە نەیخوێندۆتەوە تەنها قەبارەکەی دیوە یان ئەوەیە کە مامۆستا حەقیقەتەکە ئەزانێ کە ئەزانێ کتێبەکە حەجمی گەورە نییە واروا کتێبەکە ئەگەر بڵێ لە ڕووی ماناوە گەورەیە لە ڕووی ماناشە بەڕاستی ئەبین کە کتێبەکە کتێبێکی لاوازە بەو شێوەیە نییە کە مامۆستا بۆ شێوە وەسفی بکات. جا ئەمە لەگەڵ ئەم لاپەڕی ئەم دیوە کە ئەڵێ ئەمە ئیشی من نییە و باسی ئەوە ناکەم کامیان زاناتر بوون ئەمە دیارە لێرە هەموو ڕەخنەیە بۆ محەممەدی کوڕ عەبدولوەهاب و پاشان نووسینی دوای ئەوەت ئەڵێ وەک حامد ئەلگار ئەڵێت زیاتر بە وردە تێبینی قوتابیەک دەچن تا نووسین و لێکۆڵینەوەی زانایەک، مەبەستی کتێبەکانی محەممەدی کوڕی عەبدولوەهابە. بەڕاستی ئەمە زوڵمە. یعنی مامۆستا بەڕێز تۆ ئەو هەموو کتێبەی محەممەدی کوڕی عەبدولوەهابت نەبینیوە، کتاب تەوحیدت نەبینیوە، مختصری زاد المعادت نەبینیوە، چەنێ فەوائیدی جوان و عەجیبی لێ دەرهێناوە، سیرەکەیت نەبینیوە، مختصری شەرحی کەبیرت نەبینیوە. یعنی مامۆستا ئەمە بەڕاستی زوڵمە. یعنی کتێبەکانی دانەدوان نین و کتێبەکانیشی پڕن لە فەوائید، هەر لە لغە و هەر لە حەدیث و مختصری تەفسیری سورەتی ئەنفال کۆمەڵشی زۆر عەجیبی تێیە. یعنی بەڕاستی ئەمە زوڵمە مامۆستا بەو شێوەیە کە هجوم کاتە سەر ئەو زانا بەڕێزە. جا لە دوای باسی ئەوە کە گوایە پەشیمان بۆتەوە یان نا، ئەمەش دیسانەوە بەڕاستی بابەتێکە زۆر ئەوەندە مهم نییە، بەڵام هەندێک لە عولەما ڕەحمەتی خۆیان لەبێت باسی ئەوە کەن کە پەشیمان بۆتەوە، هەندێک شەڵەن پەشیمان نەبۆتەوە. جا ئەوە ئینشاءڵڵا باسی لێوە ئەکەین. جا بەڕاستی مەسئەلەی محەممەدی کوڕ عەبدولوەهاب زۆر جار وەکو ئیبن غەنام ئەڵێ ئیمامی زانای پایەبەرز مەسعودی کوڕی عالم النەدەوی کە ئەبو الحەسەن نەدەویە ڕەحمەتی خوای لە بەکتێبێکی نووسیوە محمد بن عبد الوهاب مصلح مظلوم ومفترى عليه. محمدی کوڕ عبدالوهاب مصلحێک چاکسازێک و ستەمی لێکراو ستەم لێکراو و هەروەها درۆیشی بەدەمەوە کراوە. ئەم زانا بەڕێزە اختیاری ئەوەکە کە گوایە تەوبەی کردووە سلێمانی برای و هەروەها گەڕاوەتەوە هاتووە بلای محەممەدی کوڕ عەبدولوەهاب و ئەویش زۆر ڕێزی لێی گرتووە و و ئەڵێ لە ساڵ 1190 گوایە هاتووە بۆ لای و محەممەدی کوڕ عەبدولوەهابیش زۆر ڕێزی لێ گرتووە. و عولەما لەو بابەتە خلافیان هەیە، هەندێکیان ئیسباتی ئەکەن و هەندێکیان ئینکاری ئەکەن و لەوانە شێخ عەبدولعەزیز ئال عەبدولەتیف لە دعاوە المناوئین لەوێ باسی ئەکات ئەڵێ کە گوایە تەوبەی نەکردو پەشیمان نەبۆتەوە. جا ئەم بابەتە ئەوەندە موهیم نییە کە پەشیمان بۆتەوە یان نا، بەڵام ئیبن غەنام ڕەحمەتی خوای لێبێت هەروەکو ئەویش دیسان لێو نەقڵەکات ئیمامی نەدەوی ئەفەرموێت إنما خالفه حسدا وغیرة، ئەڵێ بێگومان سولەیمانی کوڕی عەبدولوەهاب مخالەفەی محەممەدی کوڕی عەبدولوەهابی کردووە و ئەو دژایەتیشی تەنها لەبەر چی بووە؟ لەبەر حەسەد، لەبەر ئیرەی، ئیرەی پێ بردووە و هەروەها غیرەی کردووە. جا لاپەڕە 61. جا هەروەکو ڕاستی ئەبوو تەمامی تائی زۆر جوان ئەڵێ، ئەڵێ وإذا أراد الله نشر فضيلة طويت أتاح لها لسان حسود لولا اشتعال النار فيما جاورت ما كان يعرف طيب عرف العود لولا التخوف للعواقب لم تزل للحاسد النعمى على المحسود. ئەڵێ ئەگەر خوای پەروەردگار سبحانە وتعالی بیەوێت نەشری فەزیلەیەک بکات، نەشری شتێکی باش بکات، طویت اتاح لها لسان حسود، ئەو کاتە بەڕاستی چی ئەکات؟ زمانی کەسی حەسود ئەکاتەوە، واتە کەسی حەسود با بێت زەمی ئەم کەسە بکات. زۆر جار یعنی تۆ دێی باسی کەسێکی باسی کەسێکی بە خراپە، وردە وردە خەڵکە دەڵێن تخوا بزانە ئەم کەسە چۆنە، ئەچن دەی ئەکۆڵنەوە لە بابەتەکە سەیر ئەکەن بەڕاستی ئەم کەسە کەسێکی زۆر باشە بەو شێوە نەبە کۆستی کردووە. جا ئەمیش هەر لەو بارەوە فەرمێت ئەفەرمێت لولا اشتعال النار فيما جاورت، ئەگەر سوتانی ئاگر نەبێت بۆچی؟ ما كان يعرف طيب عرف العود، ئەفەرمێت ئەگەر لە کاتێکە بخۆر یا بخۆر بۆنێکە کە معروفە، ئەڵێ ئەگەر ئاگر نەیسووتێنێت بەڕاستی بۆنەکەی بڵاو نابێتەوە، کەس هەستی بە بۆنە خۆشەکەی نەئەکرد. جا عەرف لە لوغەی عەڕەبیە بە مانای بۆن دێت، هەر بۆنێک، بەڵام زۆربەی کات بۆ بۆنی خۆش بەکار دێت. جا ئەفەرموێت لولا التخوف للعواقب لم تزل للحاسد النعمە علی المحسود، ئەڵێ ئەگەر ترسی عاقیبەت نەبوایە، جا ترسی عاقیبەت، عاقیبەتی کەسی حاسد، واتە ئەگەر عاقیبەتی کەسی حاسد نەبوایە، لەو عاقبەتە نەترسایتایە کە کەسی ئیرەیی بەر هەیەتی، ئەڵێ ئەوە بەڕاستی بە بەردەوام ئەم فەزڵی هەبوو بەسەر کەسی مەحسودە، ئەو کەسەی کە ئیرەیی پێ براوە، بۆ؟ لەبەر ئەوەی بەردەوام نەشری شتە چاکەکانی ئەکات، زەمێکا بە خراپە، بەڵام دوایی بە چاکە بەسەری ئاشکێتەوە. ئەڵێ ئەگەر ترسی خراپەی پاشەڕۆژی کەسی ئیرەیی بەر نەبوایە، بەڕاستی کەسی ئیرەیی بەر یەنی فەزڵی هەبوو بەسەر ئەو کەسەوە کە ئیرەیی پێ بردووە، چونکە لە ئەخیرەوە بە باشە بەسەریا ئەشکێتەوە. جا ئەمە هەندێک لەو بابەتە بوو. ئەمما ئەخلاق و ئادابی شیخ الاسلام محەممەدی کوڕ عەبدولوەهاب ڕەحمەتی خوای لێ بێت، وەروەها عیبادەتی وەکو ابن غنام ڕەحمەتی خوای لێ بێ فەرموێت كان الشيخ محمد بن عبد الوهاب يحيي غالب الليل قائما. ئەفەرموێت شێخ الاسلام ڕەحمەتی خوای لێ بێت زۆربەی زۆری شەوەکان خەریکی شەو نوێژ بووە، يصلي ويتهجد ويقرأ القرآن. ئەفەرموێت بەردەوام خەریکی شەو نوێژکردن و هەروەها مانەوە لە حوزوری خوای پەروەردگار و. قورئان خوێندن بوو شەوان. وكان من دأبه التأني والتثبت في تنفيذ الأحكام. ئەفەرموێت هەمیشە لە ئاداب لە ئادابی ئەو بووە و لە ڕەوشتی بووە چی؟ تثبت کردن و هەروەها تأنی هەمیشە خێرا بڕیاری نەداوە و هەروەهاش تەواو تەواو ئیسباتی شتەکەشی کردو پاشان حوکمی داوە. لا يميله الهوى عن الشرع. ئەفەرموێت هەرگیز هەوا و ئارەزوو دەستی بەسەر ئەما نەگرتووە، واتە لە هەوا و ئارەزوو حوکمی نەداوە، لە شەرع دووری نەخستۆتەوە. ولا تصده عداوة عن الحق. هەرگیز دوژمنایەتی لە حەق دووری نەخستۆتەوە. بل يحكم بما ترجح له وجه الصواب فيه. هەمیشە حوکمی بەوە کردووە کە چی؟ ئەوەی کە بۆی دەرکەوتووە کە سەوابە، جا ئەو کەسە دژی بووبێت یان دۆستی بووبێت. فإن وجد نصا في كتاب الله أو سنة نبيه التزمه ولم يعدل عنه. ئەفەرمێت ئەگەر نەصێکی دۆزیبێتەوە لە قورئان یان لە سوننەتی پێغەمبەری خوا عەلەیهی سڵاو وسەلام ئەوە بەڕاستی شوێنی کەوتووە و لێی لانەداوە. وإلا رجع إلى كتب الأئمة الأربعة وأخذ نفسه بدقة المراجعة والتحقيق للنص. ئەفەرمێت ئەگەر لە قورئان و سوننە دەستی نەکەوتبێت ئەوا ئەگەڕایەوە بۆ کتێبەکانی ئەئیمەی ئەربەعە، جا بۆ ئەوانەی کە ئەڵێن مەذهەبی تری داناوە یان هەندێکیان والعیاذ بالله وەکو ئەحمەد زینی دەحلان ئیتیهامی ئەکات بۆی کە ئەڵێ ئیدعای پێغەمبەرایەتی کردووە بەڵام نەیوێراوە ئاشکرای بکات. جا ئەگەڕایەوە بۆ کتێبەکانی ئەئیمەی ئەربەعە و هەمیشەیش کەسێک بووە زۆر تەحقیقی لە نەصەکان کردووە و بەردەوام خەریکی مڕاجەعەکردنیان بوو. و پاشان بەڕاستی لە دوای ئەوەی کە بەم شێوەیە بوو و داوەکە بڵاو بوویەوە بە زۆربەی ناوچەکانە هەر لە حیجاز و لە نەجد و لە جەزیرە بە تایبەتی بەگشتی وەروەها لە یەمەن و لە دیارترینی ئەو کەسانەی کە وەڵامی بانگەوازەکەی دایەوە زانای ناودار و عەلامەی سەنعا ئیمامی موجتەهید محەممەدی کوڕی ئیسماعیلی سەنعانی بۆ ڕەحمەتی خوای لێ بێت کە ساڵی 1182 هیجری وەفاتی کردووە. جا ئەم زانا بەڕێزە ڕەحمەتی خوای لێ بێت لەو کاتێک کە دەعوەکەی محەممەدی کوڕی عەبدولوەهابی 20 قەسیدەیەکی نووسی بۆ شێخ الئیسلام ڕەحمەتی خوای لێ بێت وەک لە دواتر باس دەکەین ان شاء الله قەسیدەکەی و لە قەسیدەکە باسی وەکە وای زانیوە خۆی تەنهایە ئەم داوا کات هەستی بە غەریبی کردووە چونکە ئەوەندە شیرک بڵاو بوو وەکو باسمان کرد کە ئیمامی شەوکانیش ڕەحمەتی خوای لێ بێت چۆن باسی وەزعەکەی کردووە چۆن باسی پەرستنی غەیری خوای پەروەردگار کراوە جا چۆن داعی و ضلال زۆر بوون جا لە شعرەکە زۆر بە ئاشکرا دیارە کە زۆر دڵی پێی خۆش ئەبێت کە کەسێکی تریش زیاد بوو و پاشان لە دوای ئەوەی کە سەروەت و سامان لە بەیت المال زۆر ئەبێت و هەروەها پارەیەکی زۆر کۆ ئەبێتەوە ابن غنام رحمة خوای لێ فەرموێت فكان الإمام زاهدا متعففا لا يأكل إلا بالمعروف وكان سمحا جوادا لا يرد سائلا. ئەفەرموو ڕەحمەتی خوای لێ بێت ئیمام کەسێکی زاهید بوو و هەروەها خۆی گرتۆتەوە واتە دەستی نەبردووە بۆ بەیت المال لا يأكل إلا بالمعروف هەرگیز نەیخواردووە ئیلا بە مەعروف نەبێت واتە هەرگیز سنووری نەشکاندووە لە خواردن لە بەکارهێنانی پارەی بەیت المال وكان سمحا جوادا لا يرد سائلا کەسێکی بەخشندە بووە و هەروەها زۆر سەخی بووە هەرگیز کەسێک داوای شتێکی کردبێ ڕەدی نەکردۆتەوە. فلم يخلف شيئا من المال يوزع بين ورثته ئەڵێ لە دوای خۆی هیچ ماڵێکی جێ نەهێشت کە لە نێوان وەڕەثەکانیا دابەش بکرێت. هیچ پارە و سەروەت و سامانێکی جێ نەهێشت لە کاتێکا کە ئەیتوانی هەموو سەروەت و سامانەکە بەکار بێنێت، بەڵام لە ترسی خوای پەروەردگار ئەوەی نەکردووە. بل كان عليه دين كبير کاتێکیش کە مرد ڕەحمەتی خوای لێ بێت قەرزێکی زۆر زۆری لەسەر بوو جا ئەو قەرزەیش يرجع لمساعدته لطلاب العلم ئەم قەرزەیش بۆ گەڕێتەوە کە هاوکاری طلاب علمی کردووە کاتێک کە خەڵکێکی زۆر ئەهاتن بۆ لای شێخ الاسلام و ئەهاتن لەوێ ئەخوێند و فێری دین ئەبوون شێخ الاسلام ڕەحمەتی خوای لێ بێت هەموویانی لە ضمنی خۆی حسێب کردووە و قەرزی زۆری بۆ کردوون زۆر زەختی لە خۆی کردووە. و هەروەها خۆی خستە ئەستۆی و قەرزی زۆری خستە ئەستۆی خۆی لەبەر خاتری ئەوان و زۆربەی زۆری لە پێویستی خەڵکیا بەکارهێناوە و خۆی هیچی لەو پارەی بەکار نەهێناوە و جاری وایش هەبووە کاتێک کە وەفتێک بهاتنایە ئەو پارەی وەک هەدیە هەندێک جار بۆ سەرف ئەکردن. جا لەو کاتەی کە شێخ الئیسلام ڕەحمەتی خوای لێبێ وەفاتی کرد وەکو ابن غنام فەرموێت ڕەحمەتی خوای لێبێت كان في ذمته 40,000 نجدية قضاها من غنائمها. کاتێک کە وەفاتی کرد ڕەحمەتی خوای لێبێت 40,000 پارەی نەجدی ئەو کاتە قەرزار بوو و لە مەڕوماڵاتەکانی بۆیان دەبەر کرد. و هەروەها کتێبەکانی شەیخ ڕەحمەتی خوای لێبێت ئایا چەند کتێبی نووسیوە و کتێبەکانی چین؟ ئەوەی کە ئەمڕۆ تەبع کراوە لە بەردەستی ئێمایە زیاتر لە 60 کتێب و هەروەها چەندین ڕیسالە کە ڕیسالەکان لە بەینی وەسەت و کورت و و هەروەها ڕسالەی تیایە کە درێژیشە و بابەتی زۆر لە خۆ ئەگرێت. ئەمما هەندێک لە ناوی ئەو کتێبانە هەر بە خێرایی بیخوێنەوە. یەکەمیان کتاب التوحید کە کتابێکی مەشهورە و هەروەها بەردەوام طلاب علم لە نێوان خۆیانە بە دەرس ئێڵێنەوە، هەروەها زۆر شروحاتیشی لەسەر کراوە. و دووهەم اصول الدین الاسلامی کتێبێکە ئەویش دیسانەوە، و هەروەها کتاب الكبائر، و هەروەها احادیث فی الفتن والحوادث، و هەروەها شروط الصلاة کە ئەمە هەرسێکیان پێکەوە طبع کراوە، شروط الصلاة الأصول الثلاثة والقواعد الأربع، و هەروەها مختصر الإنصاف والشرح الكبير، و هەروەها كشف الشبهات، و هەروەها آداب المشي إلى الصلاة، و دیسانەوە ئەوەش کە طبع کراوە الرسائل الشخصية کە جزئی شەش لە مجموع فتاواکەیەتی، و هەروەها مفيد المستفيد في تارك في كفر تارك التوحيد، ومسائل الجاهلية، مبحث الاجتهاد والقياس، مختصر زاد المعاد، مسائل مختصر زاد المعاد، مختصر سيرة الرسول صلى الله عليه وسلم، أصول الإيمان، فضل الإسلام، مختصر تفسير سورة الأنفال، وغير ئەوەیش زۆر زۆر کتێبی تر کە شێخ الإسلام نووسیوێتی و هەروەها لە ضمنی مجموعی ڕەسائیلەکانی تیایەتی. و ئەم زانا بەڕێزە ڕەحمەتی خوای پەروەردگاری لێبێت لە دوای هەوڵ و ماندووبوون و تێکۆشانێکی زۆر، لە دوای جیهادێکی زۆر، لە دوای ناڕەحەتێکی زۆر، لە دوای مەشەقەتێکی زۆر کە لە پێناو ئەم دینە و ئەم دەعوەیە بینی، لە دوای ئەو هەموو دژایەتیەی کە کرا، لە دوای ئەو هەموو باتڵەی کە خستیانە شوێنی، لە دوای ئەو هەموو جوێنەی پێیان دا، ئەو هەموو سووکایەتی و ئازارەی کە بینی، هەمووی لە پێناو دینی خوای پەروەردگارە. و هەروەها خوای پەروەردگار ویستی لەسەری بوو کە ئەم ئیمامە بەڕێزە ڕەحمەتی خوای لێ بێت لە ڕۆژی دووشەممە لە ئاخری مانگی شەوال لە ساڵی 1206 هیجری بەرامبەر 1791 میلادی ئەم زانا بەڕێزە بەرێتەوە بۆ لای خۆی و لەو کاتێک کە تەمەنی نزیکی 92 ساڵ بوو کە زیاتر لە 50 ساڵی لە خزمەتی دەعوە و تەوجیه و ئیرشادا بەڕێ کرد. ڕەحمەتی خوای پەروەردگاری لێ بێت و خوای پەروەردگار بیخاتە بەهەشتەوە و خوای پەروەردگار لەگەڵ پێغەمبەران و لەگەڵ پیاوچاکانە حەشری بکات. جا لێرە کۆتایی بەمە ئەهێنین ان شاء الله.